من ناوم ئەڤینە، لە ساڵی 1995 لە دایک بووم لە سلێمانی. 6 ساڵ پێش ئێستا دەستم کرد بە ئیشی فۆتۆگرافی. سەرەتا وەکو کەسێکی ئاسایی بە مۆبایل دەستم کرد بە ئیشی فۆتۆگرافی. شتی ئەحتیاجی ڕسم مەگرت، بۆ نمونە ئەچمە دەرەوە لەگەڵ ڕەفیقەکانما، ئەو شتانی کە من بە چای من جیاواز بوو ڕسم مەگرت و بۆ بڵێ دیمەنەکانم ئەگواستەوە بە لە ڕێگەی مۆبایلەکەمەوە. دوایش ستۆدیۆکی بچووکم دروست کرد و بە light ی شەحنی ناو ماڵ و لەگەڵ پەردەیەکی ڕەش و ئەم شتانە ڕسمی ناو ستۆدیۆم ئەگرت، وەکو ئیشێکی art م حەز لێ بوو. دوایی بە فۆتۆشۆپ دەستکاری مەکریان، هەر لە ڕێگەی مۆبایلەکەم و بەرنامەی فۆتۆشۆپم دابەزاندم دەستکاری مەکرد. ئەمنار بۆ سایتە ئەوروپیەکان بەڕاستی سەرنجی ڕاکێشام، ینی پەیوەندیم دروست کرد لەگەڵ کۆمەڵێک کەسی ئەوروپیەکە ئیشی فۆتۆگرافی شتیانە کرد، پێیان جوان بوو، بەڵام کێشەی ئەوان ئەوە بوو کە quality شتی نەبوو بۆی بەشداری پێشانگا شتەکان بکەم لەگەڵیانە. ئیتر ئەو پاڵی نام بۆی کە بیر لەوە بکەم و کامێرایەکم هەبێ. بۆ یەکەم جاریش کامێرایەکم وەرگرت لە ڕەفیقێکم، توانیم لە ڕێگا چەند فۆتۆیەکی پێ بگرم، ئەو فۆتۆیانش بکەم ناو پێشانگاوە. لەناو پێشانگاکەشا تقریبا چوار فۆتۆم فرۆشتەوە، توانیم لەگەڵ ئەو شتێ پارەی کۆم کرد بۆ ئەو پارەی پێشانگەیان کامێرایش پێ بکڕم. یەکەم ڕسمی بگوزاوە کە گرتم زۆر زۆر قەلەق بووم، زۆر زۆر شۆک بووم، نەمەزانی چی بکەم. ئەخوا خۆم دەرخست کە من زۆر زۆر کۆنترۆڵی وەزعەکەم کردەوە، من دەیەمین ئیشمە، بەڵام یەکەمین ئیشم بوو، زۆر زۆر ترسام. بەڵام بە شێوەیەکی باوەڕپێنەکراو زۆر زۆر بەدڵیان بوو، زۆر زۆریش پێیان جوان بوو. توانیم بۆیان بکەم بە ئەلبومێکیش، کۆمەڵە لەقتاتی زۆر زۆر جوانیان بۆم گرتن و بەدڵیان بوو. ئیترەوە هانیان بووی کە ئیتر بەردەوام بم ئیش بکەم، توانم بەرامبەر پارە وەربگرم. من خۆم دەرچووی کۆلێژی بازرگانیم لە 2016 بۆ 2017، توانیم ینی پلەیەکی باش بێنم بەدەستەوەش، ینی لەوە، بەڵام ئەو interest ی من نەبوو، ینی ئەو شتە نەبوو کە من دڵم پێ خۆشە و چێژی لێ ببینم. بۆیە دوای زانکۆم هەر لە ناو زانکۆشا دەستم کرد بە ئیشی فۆتۆگرافی. یەکەم پێشانگای فۆتۆگرافیم لەوێ کردەوە لە ناو زانکۆیا بە ناوی وەرینی نەریتەکان، کۆمەڵێک فۆتۆ بوو تایبەت بە ژن. ئیتر هەر لە ناو زانکۆشەوە من ئیشی فۆتۆگرافیم کرد لە دووەم ساڵی زانکۆمەوە. ئیتر دوای تەخەڕوجکردنم لە زانکۆ دەستم کرد بە جدی بۆی کە ئیش لەسەر ئەم حەز و خولیایەم بکەم. توانیم لە کۆمەڵە شوێن ئیش کەم، لە کۆمەڵە دامەزراوە شوێن ئیش کەم. هەمیشە وتراوە لە کوردستان و لە هەموو عێراقا ئافرەت بە جیا و پیاو بە جیا، دایم شتانێکیان جیا کردوێتەوە کە کردویانە بە سنوور لە بینی هەردوولا، بەڵام لە ڕاستیا خۆی سنوور گەلێکە کە تاکەکانی کۆمەڵگە دروستیان کردووە، وایان کردو پێ بوترێ سنوور نەکو پێ بوترێ ئازادی. بۆ من ئیشی فۆتۆگرافی کە من دەستم مایە وایان ئەزانی کە ئەمە ئەسڵەن ئیشی من نییە، وایان ئەزانی کە جانتایەکی چەند کیلۆیم یا بە شارمەوە چووم ئیشم کرد، تێکەڵاوی کۆمەڵە کەسێک بووم، پێیان وایە ئەمە غەڵەتێکی گەورەیە کردوومە پەشیمان بوونەوە لێ باشترە، چونکە ئەگەر بەڕاستەوخۆی ئەو پەیامەش نێنێ وا تێک پشتیوانی نەکردن و پشتلێکردن وا تێگەێنن کە ئەم ئیشێکی غەڵەتە هەڵبژاردەوە. بەڵام ئینسان پێش هەموو کەسێک لە کۆمەڵگە و لە هەموو سەرزەوی خۆی باشترین کەسە تاوەکو لەگەڵ یا قسە بکات ئایا ئەم ئیشەی من کردومە ڕاستە یان غەڵەتە. و سوپاس بۆ خوا من لەگەڵ خۆمە گەشتمە سەر ئەو قەناعەتەی کە من ئەو ئیشەی دەستم ماوەتە هیچ خراپێکی تیا نییە. سەری ئەو لایەکە زیاتر بەم شێوازە ها ئەها بەسەر پشتکەرە خۆرەکە. فۆتۆگرافی هەمیشە وتراوە لە ناو سروشتدا، لە ناو بینینی شتە جیاوازەکانی هەموو ئەو شتانێک کە ئێمە ڕۆژانە ئەیان بینین، یاخود ئەو شتانێک کە خەڵکی لای ئاساییە بەڵام لای ئێمە ئاسایی نییە. ئەمەش وردو دیقەتێکی زۆر زۆر باشی ئەوێت. خی گەورە کاتێک بوونەوەرەکانی دروست کردو هەرێکە بە تایبەتمەندیەک دروستی کردوون، هەموو یەک لە یەک جوانترن، بەڵام ئافرەتان هەمیشە بووە تایبەتمەندیت دروستکراون کە ورتر بڕوانن، ورتر بیرکەنەوە لە شتەکانی دەوروبەر بوون و بە سەلیقەتر بن، ڕەنگەکان جوانتر جیا بکەنەوە، بۆ نمونە مەنزەرەکان ئەو دیمەنانی کە هەمانە جوانتر لێکی بنەوە و ڕوئیایەکی تریان هەبێت و سەلیقێکی تریان هەبێت بۆ بیرکردنەوە. و بەڕای منیش ئەمە زۆر زۆر point ێکی باشە بۆ ئەوەی کە ئافرەتان وا بکەن دەست بەنە ئیشی کامێرا و ئەو جیاوازیانە بە شێکی professional انە تەبان دەست بەنێت، چونکە کامێرا هەر ئەوە نییە جیهازێک بێ ئالەتێک بێ بەدەستیەوە بگریت و فۆتۆی بگریت. ئێمە ڕاستە بە چاومان شتێکی جیاوازە بینین، گواستنەوەی بۆ کامێراکە زۆر زۆر دوو ئەونەی ئەو قورسترە کە ئێمە بە جیاوازەی بینین، بۆیە بە شێکی professional ی دەست بەنە. ئەوەی کە کامێرا فێر بن تاکو ئەو سەلیقە و جوانی و وردبینیەی کە هەیانە بیگوازنەوە بۆ کامێراکە و باشتر خەڵک لیان تێبگات. بۆی ئافرەتان پێم وایە زۆر زۆر جیاوازترن لە پیاوانە لەو وردبینیە.